دەڵێم ئەرێ جەبار، تۆ وەعدت نەدابوو بێی خوازبێنیم؟ ئەدی کوا؟ ئێ باشە بەقوربانی بەژن و باڵاو بم. ئێ بەسەر هەردوو چاوم چۆن نایەم؟ ئەوە بەڕاستە؟ هەنێ ئیشم هەیە با ئیش و کارەکانم تەواو کەم بەسەر سەرت بۆ سەر چاو لە خزمەتام دێم. ئای لە جەبارە زلە. ئێ تۆ شەش مناڵت هەیە داماو دانیشتوی دڵاریەکەی عەمرن نەمێنێ ها X large. کوا کوا وەڵای هەر قسەت هەیە ئەمەلت نێ نی هیچ ئەمەلێک نابینم. کچێ چۆن قسەم نییە کچێ چۆن ئەمەل نییە کچێ من کێم هەیە لە تۆ زیاتر ئەو بەڕاستە بە قوربانی ئەو چاوە جوانە مەڵی چاوی عەلە تریکە قوربانی ئەو گەردنە سپی و نازدارە ئەڵێ گەردنی قازە ئەو پرچە ڕەش مارە ئێ لوول داوە ئەهێنێ و ئەبا سەی سەی ئەو ڕوخسارە ماشاءاللە. بەسە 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 هیندە ماستاو مەکە دێ تۆ قەرار نەبوو خێزانت تەلاق دەی کوا بۆ تەلاقت نەدا ها؟ ئێ کچێ پەلە مەکە ئێ کچێ بەقوربان پەلە مەکە ئەوەنەی نەماوە تەواو ئەبێت و شاژن ئەهێنم لە جێی دائەنێم. شاژن عەمرن نەمێنێ ئا ئەو وەسفە وەسفی گەلەی خێزانە بکردایە بە ناموسم بۆ دەبوو بە نانسی عەجرەم داڕزیت. دەی ژنەکە دەوە هیچ. ئەدی مەوزوعی سەیارەکەی کوا ها؟ قەرار نەبوو سەیارەم بۆ بکڕی؟ ئێ بەقوربانە بم بەس سەیارە کێشەی تۆیە؟ شەرت بێ ئەبێ یەک سەیارەت بۆ بکڕم لەو دنیایە تاک بێ بەس قابیل ئەوە بێ شاژن لە ناوی دانیشێ. عەک باوکە ڕۆ لەو درۆیە سەیارەیەکی بۆ بکڕی شاز بێت ها تۆ بەیانیان من خەبەرەکەیتەوە بە قوربان و بە ساقەم ببی پاڵ بە سەیارەکەتەوە بم تا ئیش کا زمانم ئا ئەمەنە درێژە بێت عەمرن نەمێنێت double X large. دەزانی چیە ئەمن ئەوە نازانم یەک مانگ وەختت دەدەمێ بۆم بکڕی بۆت کڕیم بۆت کڕیم نەتکڕی کوللە لە من دەڕۆم لە ژیانت. هەی چەترەفیل تۆ سەیری کە ئێ بێنتەوە سەر مەوزوعەکەی خۆی جەبار کورە تۆ ڕۆڵە ماڵ و مناڵی خۆتت دیوە خەریکە لە برسا ئەمرن بیجامەی مناڵەکان هەموو سەرۆژنەکانی دڕاوە جەبار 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 دەوەیە وەرە تیو. چیە؟ خێر ئەوە چەیە؟ ها هیچ نیە قوربانت بم هیچ نیە گیانەکەم خەمت نەبێ ها ئیستە من یەک دەقە دێمەوە ها خەمت نەبێ باشە بەقوربان ها یەک دەقە یەک دەقە. بۆ کوێ دەچی؟ بسم اللە. ئەرێ کاکە ڕۆڤ چیت لەم نەوێ؟ بۆ چی وام لێ کاکە؟ بۆ بەم نەو گردووتە؟ چیت لەم نەوێ؟ باشە تۆ داناوەشەی، داناڕزەی، دانافەتەی، شەش مناڵ هەیە دانیشتووی دڵاریەکەی؟ ئێ کاکە بۆچی بەم نەو گرتووتە تۆ؟ من ئەمەوێ کۆمەڵگا ڕاست کەمەوە. پسێ کۆمەڵگا بە تۆ ڕاست دەبێتەوە؟ ئاوا؟ دە وەڵاهی بۆ مەعلوماتێ کۆڵ نایەم هەتا ئەم کۆمەڵگایە ڕاست نەکەمەوە. ئەرێ کاکە تۆ عەیب ناکەی؟ ئەرێ بۆ ناچی بەلای ئیشی خۆتەوە؟ ئەرێ براکەم کاکە با ئەو خەڵکە بۆ خۆی حوڕیەتی خۆی بگرێ خەڵک بۆ خۆی ئازادە کاکە تۆ حەقت چیە بەسەریەوە؟ پسێ کۆمەڵگا بە تۆ ڕاست دەبێتەوە؟ ئاوا؟ بێزار بووم ئیدی بێزار. کۆڵ نایەم هەتا ئەم کۆمەڵگایە ڕاست نەکەمەوە. ئەی هاوار. یەعنی خیانەت لە خێزانێ بکەی حوڕیەتە ها؟ ئەی هاوار تۆ بۆ ناچی ئەو پارەی لێرە سەرفی کەی لە ماڵ مناڵتا سەرفی کەی؟ ڕەوف ڕەوف کۆمەڵگا زۆر لە خەتەریاتایە. کورە دە واز بێنە کاکە بڕۆ بۆ لای ئیشی خۆت تەواو قسە زەرد و سوورانە بۆ خۆ بکە بۆ منی مەکە. پاڵ بە منەوە نەی باش کۆڵ نایەم هەتا چاکتان نەکەم عەمرم نەمێنێ. بۆ خۆ ڕۆشتووە ئاخ لە دەستت ڕەوف ڕەوف ئەرێ ڕەوف ڕە. ئەرێ تۆ چیت؟ ئەرێ تۆ خزمی هیگڵ نیت؟ قوربان بم هیگڵ کێیە؟ هیگڵ ئامۆزای دایکمە. ئەرێ تۆ ماڵ و مناڵت هەیە؟ بەڵێ هەیتم. ئەڵێم تۆ گەر لە ماڵەوە شت بخۆی تۆکڵەکەی فڕێیتە سەر فەرشەکە؟ ناوەڵا. ئەی فڕێیتە کوێوە؟ تۆ عیلاقەت چیە؟ چۆن عەلاقەم چیە؟ من ڕەوفم پێ وترێ ئەبێ ئەم کۆمەڵگایە فێر کەم ئەبێ هەر هەمووی تووشی ڕاستی بن. کورە کاکە تووشیش بە من دایە وەستایەکەم چاوەڕام دەکا قوربان ڕۆیشتم. وەرە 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 بگەڕێوە بگەڕێوە ئەو تێکڵە هەڵگەرەوە. کاکە هەڵی ناگرمەوە خۆ تو شارەوانی نی چاوەکەم. ئەرێ بابە خۆ هەر بێ شارەوانی بە شەق پێمان بکا دەبا لە خۆمانەوە دەست پێ بکەین با خۆمان فێر بین هەڵیگرەرەوە. هەڵی ناگرمەوە. هەڵی ناگرمەوە نیە هەڵیگرە هەڵیگرە دەی دەی یەڵا. لا حول ولا قوة. هەڵیگرە دەی ئێ. کاتە نەکەی سەر. ئێ حەلمان لایە سە بۆ دەدۆزمەوە دوام کەوە. لا حول ولا قوة الا بالله. دە بڕۆ. فەرموو. کورە کاکە مردم کورە کاکە چۆ دەبەی کورە هەمنەوە مردەمە تەنەکە زبرکانی چاوەکەم کورە من ئیشم مەحتەل بووم لە کاس. بەخوا واز ناهێنم هەتا تەنەکەی زبر بە واللە وازتان لێ ناهێنم هەتا کۆمەڵگا چاکەم. کورە کاکە تەنەکەی زبر نیە چاوەکەم ئەی هاوار. قوربان ئەوەتە تەنەکەکە بەس الحمدلله. دە دەی دەی فەرموو دەی. ئەوەش فڕەم دا باشە کاکە. ئیتر لەمەودوا شت فڕێ نایەیتە سەر زەوی. تۆبە. ئەی باشە چۆن دڵنیابم؟ تۆبە. هەر ئەوە نییە چیم وت ئەیڵێیتەوە. بەسەر چاو. بڵێ تۆبە ئیتر جارێکی کەشت فڕێ نایەم. ئەمان تۆبە جارێکە من شتی سەجادەی فڕە نادەم. دەبڕۆ ئیتر من ئیشم بە تۆ نەما. خەش ساعەتم کرد. بڕۆ. چ بوو؟ بڕۆ عەمرت نەمێنێ بۆ خۆت و جەلال. فایەق من بیستوومە ئەڵێن گوایە بلوتوسی بۆ کوڕەکەو کڕیوە ئەزانم بۆچی بۆ کڕیوتە بۆی قۆپیە بکە ها لە پۆلا پێی بڵێنەوە واللە لەم دەقەیەوە نە بمناسە نە ئەو ناسم مەرحەبایشم مەکە دە دایکت دەکە دایکە دەی واللە. خوا بابا وازم لێ بینە. وەرە خوارێ. نەیامە خوارێ. دەبی بێیە خوارێ دەمەوێ بتکەمە پیاو. نەیامە خوارێ. ئێستا بە شاپان دەتینمە خوارێ. وەرە خوارێ. هەی. ئەو بازاڕەی دەبینی خەرشی دەورەمەندی زۆر تێدایە لە 200 هەزاری کەمتر بینیوە نیوە مارێ. خوا بابا وازم لێ بینە دەرۆزە عەیبە لە چمان کەمە. عەیب ئەوەیە پارەت پێ نەبی. بڕۆ. وەرە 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 وەرە. باشە تۆ عەیب ناکەی سواڵ بە کوڕەکە دەکەی؟ هیچ عەیب نییە، عەیب ئەوەیە پارەت پێ نەبی. تۆ ئەخی چیە؟ پۆلیسی شارەوانی یە تو چیە تو؟ ئەوە کوڕەکە خۆی ئەڵێ ئێمە موتەمەکین لە هیچمان کەیم نییە بۆ سواڵی پێ ئەکەی؟ کوڕ کوڕی خۆمە و حەزی لە خوێندنی نییە و تا هیچ پەیوەندی بە تۆ نییە. کوڕەکەم تۆ حەزت لە خوێنن نییە؟ با حەزم لێیە. ئەوە تا ئەڵێ حەزم لێیە بۆ درۆ ئەکەی؟ هۆ بابی خۆت بە درۆزن دەرکردی. نەکەیت مناڵ نابێ لێیان بخوات. ئەتۆ چی؟ پۆلیسە تو چیە تو؟ بۆ هەرەیە بە پۆلیس و بە قانون ڕاست بینەوە من ئەمەوێ کۆمەڵگا چاکەم. هەی تڕعێ کۆمەڵگای بە چ ڕاست دەکەیەوە؟ بە قسەی من ڕاست دەبێتەوە. هەدە وەرە با لۆ کۆمەڵگا لۆ ڕاست کەم وەرە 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 دەی. چۆ خەرکە؟ وەڵایی هەر ئەبێ ڕاستی کەمەوانێ باوکەڕۆ سەری ڕەق بێ. باشە و تۆ شەرم لە خۆ ناکەی؟ لەگەڵ منتا؟ ئێوە چیە ئاوە جوانە سەرفیەکەی؟ جا تۆی لاقەو چیە بەسەرەوە؟ چۆن هەقم چیە ئەو ئاوە جوانە بۆ سەرفەکەی؟ ئا ئا تۆی لاقەو چیە؟ ئەزانین چۆن ئێوە یەکێکن لەوانەی کۆمەڵگاتان ناشرین کردووە من نیازم هەیە کۆمەڵگا ڕاست کەمەوە ئەو ئاوە جوانە سەرفەکەی ئەوە تا ئەڕوا ئەی سبەینێ وەرەقەی ئاوە بۆیەتەوە پارەی زیان نووسراوە پارەتان نییە بیەن ئاوەکەتان ئەبڕن دوایەوە چی زەق نەبوو دەکەن ها؟ تۆ سەیری مەکە لە من پەیا بووە بەخوا مەجی بۆ بانەکەم ها. مەجی کێیە؟ بە مەجی ئەمان ترسێنی؟ وەڵڵاه مەجی بۆ بانەکەم مەجی. مەجی کێیە؟ مەجی هاوسەرمە مەجی. بەرێ خەجیج. وەرە خوارەوە. ئەوە هاتم. وەڵڵاهی بێتە خوارەوە حەی مێردەکەش هەبم ئەوە وەزعە وا بێت. ئای مە چیە لە من ڕاست بۆتەوە بەس زیای خێرم نەکرد ماڵ ماڵی خۆمە. ها چیە خەجێ؟ ئەجوابیەوە بەرەوە. باش کاک مەجی. سەرچاو باشی برام. ئەمە چیە ئەو ئاوە جوانە سەرفەکەن؟ ئەوە ئاوە. ئاخر ئەزانم ئاوە خۆ بانزین نیە بەس بۆ سەرفی ئەکەن؟ کاکە یەک سوال لێ بکەم بەڵێ. جەنابت جەماعەتی شارەوانی؟ نەوەڵڵا. ئەوە ئەو پەنسیلەیە بڕێک ئاوی لێ داوە. ئاخر دە ئەوە جوان نیە ئەوە جوان نیە ئەو شتانە. کاکە برام ئەتوو چ حەقت بەو عالەمەی دایە وەڵاهی ئەو عالەمە لە زەواق نایە ئەو کۆڵانەت بێزار کردیە کاکە مادەم عایدی بەلە دێنی واز لە عالەمێ بینە. بابە من چۆن واز ئەهێنم من ئەمەوێ کۆمەڵگا ڕاست کەمەوە من ئەمەوێ بچمە ناو کتێبی جینسەوە. دەچێ ناو کتێبی جینسەوە. بەڵێ. قسەی جوان بکە قسەی غەڵەت نەکەی ها ئەوە پێت دەرێم. بابە کتێبی جینس بەس ئەوانە ئەچنە ناوی کە عیملاقن کە عەبقەرین کە زیرەکن کە ئەیانەوێ کۆمەڵگا بەرەو ئاڕاستەیەکی جوان بەرن. ئەمن دەتنێرمە وێن. جا ئەوە خەونی منە جا کوا. تا بڕێک بکشێوە خەجەتوو. دەی براژن دە بڕۆ لە بزانم ئەوە چیە؟ ئەوکە دەتنێرمە ئەو جێیەکەی وەش دەتگۆ. ئەی بەم کەرۆ. کۆڵ نایەم بە هیچ شێوەیەک کۆڵ نایەم. کۆڵ مەدە. لەسەر پێی خۆم ئەوەستم هەتا ماوم هەتا ماوم ئەجەنگم. دەبا دوو لاقشت بشکێنم. ئێ چیت کرد چی چێن دەست بشکێنم. سەرکردە سەرکردە ئەبێ ئەبێ ئازار بچێژێ. سەرکردە دەبا سەریشت بشکێنم ئەمن دەبا نیچوانیشت بشکێنم ئەمن. کۆڵ نایەم هەوڵی خۆمەیەم تۆ هی نەبیستووە جیڤارا ئێ ئەمەوێ وەک جیڤارام لێ بێت. سوڕیەکەی لە جیڤارای وەرگرەوە دەبڕۆ دەی. واز ناهێنم کۆمەڵگای خوار ئەبێ ڕاست بێتەوە کۆمەڵگای خوار ئەبێ ڕاست بێتەوە. نا نا ڕاستت کرد ڕاستت کرد ڕاستت کرد. من ئەبێ کۆمەڵگا ڕاست کەمەوانێ. خەجە حەیاتم فەرموو. وازانیم بەو شێوەیە کۆڵێم ها وەڵی خۆم نەخەمە نا ئەو کتێبی گیسەوە واز نایەنم. باش چویە ناو جنس ئەمڕۆ دەی. السلام علیکم. علیکم السلام بەخێر بێی یاخوا. ڕوخسەت هەیە ئەمە بخەمەوێوە؟ فەرموو. وە چۆن لەویا دانرێ ئەڵێی کڵاشینکۆفە بیخەرەویا بێ قەزابی. ئاخ دەی چۆرمان کە. باشە ئا ئەم دار شەقە بچکۆلەیە چیە بە تۆ؟ وەڵاهی دکتۆر چونکە لێیانەکە موفاجیئ بوو ئیتر فریا نەکەوتم بچم بۆ بازار هی کوڕەکەمم هێنا. بۆ کوڕەکەشت دار شەقی پێیە؟ ئارەوەڵا چونکە ئێمە بە تایەفە هەفتانە هەموو لێیان ئەخۆین. بۆچی لێیان ئەخۆن کێ لێتانەیە؟ وەڵا ئیتر هەر ڕۆژێ یەکێک تێمان هەڵەیە ئەخیر جار مەجی لییە. مەجی چێیە؟ لۆریە، پیکابە، سەیارەیە چیە مەجی؟ نا بابە مەجی زەلامە. ئەها زەلامە. شەڵا تڕێلە لێی بانێ بەخوا ئەوەنەی سۆندە پیا کێشاوم سۆندە بە سۆندەی و بالەک. ئێستا پێم بڵێ فەرموو چی دەوێ؟ ئەم پرسیارەم پێ خۆشە با بە وردی بۆ باس کەم. یەک دەقە با جوابی ئەو تەلەفونە بەمەوە باشە؟ فەرموو. ئەلەو بەڵێ کاکە گیان هەر بۆ دەستەی حەب 4000 دیناری بخەرە سەر. ئا ئیتر چەند جارێ پێ بڵێم دوێنێش پێم نەوتی باشە دەی یاڵا دەی خواحافیز. بەڵێ فەرموو. فەرمووی چی؟ وەڵایی پێم خۆشە لە نووکەوە بۆ بگێڕمەوە. دەقە با جوابی ئەو تەلەفونەی کە بەم داوای لێبوردن ئەکەم. ئەلەو بەڵێ کاکە گیان ئێمە سەیدەلەکەمان بەناوبانگە بە ساقە بم چی هەیە بۆم بنێرە مشکیلە نیە حەو ڕۆژی ماوە دە ڕۆژی ماوە بینێرە ئێمە نەخۆشمان زۆرە ئام ڕاجعم لای دەی خواحافیز خواحافیز. داوای لێبردن ئەکەم بەڵێ فەرموو. عەیب ناکەی تۆ؟ یانی مەقسەدم ئەو زەلامە عەیب ناکە ئەو هەموو تەلەفونە ئەزانێ نەخۆشە لایە وەنیە تخوا؟ وایە جا تۆ هەقت چیە؟ وەڵاهی دکتۆر یەک پرسیارم هەیە لەسەر دڵما بووە بە گرێ ئەمەنەی لێهاتوو حەزەکەم ڕای جەنابێ بزانم. باسی کە فەرموو. ئەگەر سوتفە مەسەلەن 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 زەلامێک پەیا بوو کەسێک پەیا بوو سوتفەی دکتۆرێکی بێ ویژدان بکا پارە بخاتە سەر حەب دەرمان زیاکا دەرمانی خەریکە expire بێ دەرخواردی بیکا بە قوڕگی ئەو میللەتە فەقیر و هەژارەیە ئەو کەسە چی بکا باشە؟ کێیە ئەو کەسە؟ ئەو کەسە منم من. تۆ هەقت چیە بەسەریەوە؟ چۆن هەقم چیە؟ من ئەمەوێ خواروخێچی کۆمەڵگا نەهێڵم من ئەمەوێ تێگەی ئەم میللەتە بێنمەوە سەر ڕێگەی ڕاست ئەمەوێ خوارەکان نەهێڵم ئەمەوێ میللەت خەمە سەر سکەی ڕاست من ئەمەوێ بچمە ناو کتێبی جینسەوە. ئێ باشە تۆ هەقت چیە بەسەرەوانەوە؟ تۆ سەرێ نایەشێ پەڕۆی تێ پێچی؟ ئاخر دە ئەوە موشکیلەکەی منە من زمانی خۆمم بۆ ناگیرێ. ئەها عیلاجەکەی تۆ لای منە. چیە بە ساقە بم. ئیلا ئەوەیە زمانت ببڕن.